لە کاتێکدا دەنگۆی دزەکردنی چەکدارانی تیرۆریستی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش لە عێراقدایە بۆ هەندێک ناوچەی هەرێمی کوردستان، تیمی کەناڵی ئاسمانی ڕێگا هێزەکانی پێشمەگەی کوردستان لە سنووری کوباشی بەسەر دەکاتەوە. پێشمەگەکان جەخت لەسەرەوە دەکەنەوە کە بە خوێنی ئاڵیان پارێزگاری لە خاکی پیرۆزی کوردستان دەکەن. ئێمەکو پێشمەرەکانی لیوای سێ فەوجێکی پیادەی گەرمیان ئەمە دواخاڵی سنووری پێهێزەکانی پێشمەرگەیە. ئێمە وەکو هێزەکانی پێشمەرگە دڵنیایی ئەدەینە خەڵکی وڵاتەکەی خۆمان و خەڵکی شارەکان ئامادەین تا دوادلۆپێکیان خوێنن بەرگری لە وڵاتەکەمان بکەین. باکمان نیە لە هیچ کاتێک و لە هیچ سادێکا دژمن هێرش بکاتەوە. ئامادەین بە جوانترین شێوە بە هێزترین شێوە بەرپەرچان بدەینەوە. ئەم ناوچەی کە ئێوە ئەیبینن ئەمە دو ناوچەی سنوورە، ناوچەی کوباشیە. ئەوە سادەیە لە خوارمانەوە. ئەوانایش هێزی حەش شەعبیە. واللهی ئێمە ئامادەین خوێنی خۆمان بیڕێژین بۆ هەموو بستی لە خاکی کوردستان. واللهی حەتاکو ئاخر قەترەی خوێنمان دفاع بکەین لەسەر کوردستان. لە دەشتایەکانی سادیە و جەلەولا و سنووری حەمرین هێشتا هەست بە جوڵەی چەکدارانی داعش دەکرێت، بەڵام پێشمەرگە جەخت لەسەرەوە دەکاتەوە کە ئەوان ڕێگە بە دزەکردنی چەکدارانی داعش نادەن بۆ هیچ ناوچەیەکی هەرێمی کوردستان. وەڵاوە کورە هێزی پێشمەرگە دیارە وەرەی زۆر بەرزە لە هەموو کاتێکە لە سەنگەرەکانی پێشەوە. ئێمە هەر دەمورەمان بەرز بوو، هەر بەرزی شەبێ شەڵە و مەترسی داعشیش لەم سنوورە دیارە ئێمە لێرێن هەچ کاتێ داعش بێ هجومکە بەسەر ئێمە، ئێمە بە توندی وەڵامی دەدەینەوە. جوڵەیان نییە، وەکو جوڵە جوڵەیان نییە، بەسێ داعشیش خۆتەزانی ناتوانانی بڵێ نین. لەبەرەوەی ئەم سنوورە زۆری داعش بوو. سەردەمانێک ئەم دەشتایانەی سنووری شارەدەی سادەی سەر بە شارۆچکەی خانەقین بەدەستی تیرۆریستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعشەوە بوو، بەڵام لە سایەی هێزی پێشمەرگەی کوردستاندا نزیکەی دوو ساڵ دەبێت تەواوی ناوچانە ڕزگاکراون. لە ئێستاشدا هێزی پێشمەرگەی کوردستان لەم سنوورە بەڵێن دووپات دەکەنەوە کە بە گیان و بە خوێنی ئاڵیان پارێزگاری لە بست بە بستی خاکی پیرۆزی کوردستان بکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، میحوەری گەرمەسێر.